و پارێزەری خۆیانیان دەزانن و بەردەوام پشتیوانی تەواوی خۆیان دووپات کردۆتەوە. تاچی دش دەکەنەوە گەرەو هێزە پۆڵاینە نەبووایە. ئەوا چارەنووسیان لە چەند شارێکی دیکەی عێراق خراپتر دەبوو، دەربەدەری شار و وڵاتان دەبوون. هاوڵاتیانی کەرکووک هەمیشە پاڵپشتی لە هێزەکانی پێشمەرگەی کوردستان دەکەن و ئەو هێزەش بە تاکە خەمخۆر و پارێزەری خۆیان دەزانن. جارێکی دیکەش بەڵێنی پشتیوانیان بۆ دەردەبڕنەوە و پیرۆزبایی سەرکەوتنەکانی ئەم دوایەشان ئاراستە دەکەن. لە بەرامبەریشدا پێشمەرگە بە جان و ڕوحی خۆی پارێزگاریان لێ دەکات و بەردەوامیشە لە پاراستنی خاکی نیشتیمان. هیوای سەرکەوتن بۆ پێشمەرگا خوازم و لەو پێشمەرگەر سەرکەوتووە. کەرکووکش زۆر زۆر ئارامە لە پێناوی پێشمەرگا لە بەرەگانی جەنگان. زۆر زۆر دەستخۆشیان لێکەم. دەستیان کردو بۆ هێرشە بۆ سەر مۆگاکانی تیرۆریستان. شتێکی زۆر خۆشۆمەیە، خەڵک هەموو پێخۆشە، گشتمان لە خۆشیە، فرمێسکی خۆشی ئەڕێژین، هەموو سنگمان کراوەتەوە لە خۆشی و لە هەناسەی پاکتەمیش و سەرکەوتنە. هەمیشە دوعای خێر و سەرکەوتن بۆ ئەو پێشمەرگە قارەمانە ناکەین، هەرخوا تەمەن درێژیان بکات. ئینشاڵڵا هەر سەرکەوتووە بن و سەرکەوتووشە بن. کەرکووکیش دائمە هەر بە خۆشی و ئامانجی بە خۆشی و ئەژین. بەڕاستی هێزەکانی پێشمەرگەی کوردستان نوادیان بۆ عالەمکاوان هێزێکی پاڵەوان و دژەتی بن و هەموو هێزێکی زۆر بەتوانە ئینشاڵڵا سەرکەوتووە بن. هیوای سەربەرزیان بۆ خوازم. ئۆپراسیۆنەکانی پێشمەرگەی کوردستان هەمیشە چاوەڕوانی سەرکەوتنی لێدەکرێت و هاوڵاتیانیش ڕایانگەیان وەک هەمیشە هیوایان لەسەر پێشمەرگە هەڵچنیوە. لە دوای ئۆپراسیۆنەکانی هێزەکانی پێشمەرگەشدا هەر یەکە لە گوندەکانی گرێتات و سەید خەڵەف و تەلەلوەرد و کوازی عەرەب و کوازی کورد و محەممەد خەلیل و سەددە و بەرزاییەکانی غەڕە و غوبەیبە و مزیرە و شەلالات و چەندین شوێنی دیکە لە باشووری کەرکووک ئازاد کران. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک. دکتۆر نەزمەدی کەریم پارێز